و اما هۆکاری سەرەکی بووە کە بڕێکی زۆر لەمین لە ناوچە جیاوازەکانە بە تایبەت ناوچە سنووریەکانە چێندراوە. کوردستان لەگەڵ وڵاتانی دراوسێ، تەنانەت کوردستان لەگەڵ وڵاتی عێراق خۆی، لەگەڵ چەندین ناوچەی دیکە کە هەر لە ناو خودی کوردستانە هەیە. بێگومان من هەڵگرتنەوەیەکێکە لە مەترسیدارترین کارەکە. ئایا ئەم کارە چۆن دەچێ بەڕێوە؟ چێن ئەوانەی ئەو ماندونە ناسانەی دەپشت زوومی کامێراکانەوە کار دەکەن؟ چێن ئەوانەی بە شەو و ڕۆژ کار دەکەن لە باری من هەڵکردنەوەدا؟ ئایا چەند مەترسی هەیە بۆ جیانیان؟ ئایا کارەکە بە گرێبەستە، بە موچەیە یان چۆنە؟ ئایا ئەو خزمەتگوزاری و یان پێشکەشکردنی ئەو یارمەتیانەی کە لە دوای خوانەخواسە بەرکەوتنی کەسێک یان بە تەقینەوەی مینێک تووشی دەبێت چییە؟ یان تا چەندە دەستگا بەرپرسەکان لە ئاست بەرپرسیارەتیان سەبارەت بەو کەسانەی کە مین هەڵدەگرنەوە، ژیانی کەسانێکی دیکە ڕزگار دەکەن بە ژیانی خۆیان؟ ئێمە ئەمڕۆ میوانداری سێ کەسمان کردووە کە هەر یەکەی لە ناوەندێکی جیاوازی مین هەڵگرتنەوە کار دەکات. شێخ جەمال کە لە دەستگای مینەوە هاتووە دەستگای مین، و کاک هێمن کە یەکێکە لە ڕێکخراوە قازانچنەویستەکان کاری تێدا دەکات، و کاک خەبات کە خاوەنی کۆمپانیای مین هەڵگرتنەوەیە. بەخێر بێن. بەخێر بێن. ئەمڕۆ قسە و باز لەسەر مینەکەین، لەسەر مەترسیەکانی، و ئێمە تیمێکمان هەیە مەیدانی سەردانی کردوون، سەردانی کارکردنی کردووەهی ئێوە و چەند شوێنێکی دیکە. دەچینە لای راپۆرتێک سەبارەت بەو بابەتە دواتر گفتوگۆ دەکەین. خۆشەویستان بابی نەری راپۆرتێکی مەیدانی بین کە هاوکارمان ژاڵە محەممەد ئامادەی کردووە، و لەگەڵ ئەم ستافە و چەندین کەسانی دیکەدا کاری کردووە. بابی نەری. کاتژمێر 5 سەرلەبەیانییە. لەگەڵ تیمێکی میندۆزەرەوەکان بەرەو ناوچەی قادرکەرەم و دەوروبەری بەڕێ دەکەوین بۆ پاکردنەوەی کێڵگەمینیەکانی ئەو ناوچەیە. بەهۆی باردۆخی خراپی کەشوهەوا دەستپێکردنی پاکردنەوەکە گونجاو نەبوو. لەگەڵ ئەوەش داباری ئەمنی ناوچەکە بەهۆی بوونی گروپە تیرۆریستیەکان و چەند هۆکارێکی دیکە ئەمن نەبوو. بۆیە هەموو ڕۆژێک پێش پاکردنەوەی کێڵگەکان دەبێت ناوچەکە بپشکێنرێت. و ئێستا ساعت 8 بەیانییە. ئێمە لای 5 بەیانییەوە بەڕێکەوتووین لە شاری سلێمانییەوە بەرەو قادرکەرەم و ناوچەی دەوروبەرین، و ئێستا لێرە جەوێکی زۆر سارد هەیە، کەشوهەوایەکی ساردە. طبعا کێڵگەمینی میلنا ئەحمەد ئاغایە، سەر بە گوندی میل ناسرە لە ناحی قادرکەرەم قەزای چەمچەماڵ. ئێمە ئیساحت تەمان بەیانن کە ئەگەین ئێرە لەبەری سنوورەکە نزیکە لە منطقەی دووز و ئەوانەوە لە ڕووی ئەمنیەوە بۆی لە سەدا سەد سەلامەت بین، یاخود گومانمان لە هیچ شتێک نەبێت. پێش ئەوی جەماعەت بستنەوە پێویستە چێکێکی ناو لێنەکان بکەین، هەتا و دەوروبەری خۆشمان کە بەکارهێنین بۆی خوانەخواستنە هەر حاڵتێکی نەخوازراو هەبێ. ئەمنیەکە مەبەست لە چییە؟ وەکو خوانەخواست گروپە تیرۆریستیەکانە یان بەدڵنیەوە؟ چونکە ئێمە وەکوتم نزیکین لە سنووری دووز و ئەوانەوە، داریواایە لە ڕۆژێگا سێ چوار تەقینەوە لە دووز دەبێ. ئەنجا ئەمەش ئەم سنوورە نزیکە لەوێ. وەک هەموو ڕۆژێکی دەستپێکی کارەکەیان سەرۆک تیمیان ئەو کەسەی کە سەرفەرشتی تیمەکە دەکات، کورتەیەک دەربارەی ئیش و کاری ئەو ڕۆژە و پاراستنی میندۆزەرە باز دەکات، و هەر پێشنیار و کێشە و گرفتێک هەبێت لەلایەن تیمەکەەوە باسی لێوە دەکرێت. میندۆزەرەوەکان دەبێت بە وزە و گڕیتینەوە دەست بەکار بکەن، هەر بۆیە نانخواردنی بەیانی تیمەکە پێویستە، و دواتر خۆیان ئامادە دەکەن بۆ پاکردنەوەی کێڵگەکان لە مین. ئەوەی لە دیمێنەکانەوە بینیمان بەیانی زوو دەچن بۆ سەرکار، کە هاوکارمان ژاڵە محەممەد چەند جارێک هەم لە راپۆرتەکەدا هەم بەدەمی ڕایگەیاند کە لە تاریکاییەوە دەرەچن. چۆن ئەو ناوچانەیەکە خەبا دەگەل لە جەناب تۆ دەست پێ بکەین، چۆن ئەو ناوچانەی کە زۆرترین ڕێژەیان مێنی ڕێژەی مینی تێدا لە کوردستانە؟ ئەتوانین بڵێن لە هەموو جیهانە سلێمانیەکێکە لەو ناوچانەی کە مینێکی زۆری تێیە، بە تایبەتی ناوچەی پێنجوین و شارباژێر و لە دیوی هەولێر بۆ حاجی ئۆمەران و سیدەکان و
لو منطقة سنوري كان بعام بهمو سنوري عراق إيران بقولي 5 كيلومتر همي ميني تيار شكو الشركان زور تيابوا و 5 جونيش ليشك بشرطرين شوانك ميني كي زور زوري تيابي توكا بروبري كومبانيا كي مين هلقرت نوي چو چو او شنانن كا ايو كاري تيدادا كان اما لپینجین کارکین لشارباجر کارکین لمنطقه گرمیه محمو قجر و لقلات زیو یعنی لزربی نوچکانی سنوری سلیمانی کارمان کردو کاری من او نوچی بوی چون که کارتان تیداره کرد نوچی چی زیوازه قادر کرمه و ام نوچانه سنوری لگل حکومتی ناوندیه حکومتی عراق ام نوچانه کاتی خوی با چی مینی که اوها زوری لی چین راو دن راو بله براسی لبری اون منطقه نوچه که دولمانه به سامانه سروشتی کن چند کمپانی که گوری گرام به دوی سامانه سروشتی کن لیستال اون منطقه ایش کن دیار پیشتریش هر واب و مجموعه مالگی سروازی زور زوری لیه که با پارزگاری کردن و شیانان دان راو کاتی خوی امرو بینه به مبستی پارزگاری کردنی او مالگ سروازیان دان راو نشینه امینانه؟ بله بله هم بشیوی نمنظم دان راو یان اما کشو هوا و گران کاری گران کاری سرچشته کن وای کرد و کام نام منظمیتی آبی یعنی هر دانانیش خودی دانانه که منظم نیاز دار. بله، باشه یکی نام منظم دانن راون. لراسیا او مینانی که لالان بابلین سپا دان ریه باشه یکی منظم دان ریه و هموشی خریتی هی. بلام لبروی بنمونه اوکی الگمینی که ایوا پیش لر رپورت که پشانتان نه لسالی 84 دان راون. مینکانی حتی استاش یعنی زوربی زوری و کو خوی ماونو به شوی کی چالاک ایشی خوی انکن بلم به هوی تاثیراتی کشوها و کو باران و امشتانه یعنی ری مینکان اگوری زور زار خلکی اچ دسکاری انکا مثلا مینگل شوی انکا لگری چلی شوی نیکدا یعنی یاخد هنگل مینکان اتقنو امش واکا ک ریزکانی تیکس یاخد به شوی کی نامنظم درکو اجینا اوانی که سپا داینن به شیوازی که عام همو رطلی مینکان به شیوی که منظم دانره که مسئله لسه سؤاله و رخصته کن به ذکریاتی چی خون بجرمه من مهندیسی طرق بوم لسیدکان لچی های باله که عسکری پیانه و راس العبد بزور جار که من نام منظم دانره لیوی طعن جاده معنی کرد با سر لطکه اینکه لپیش لگل جیشه که طرق لپیش رو بینیش معنی کرد امر هاتو با عسکرکان اینود امشو لباس رواتون با هلیکوپتر ایو کابره علی قاید فیرق 20,000 مین بچین ام 20,000 مینه من چونی بچین حد بفردکو لبدا می خوما اوه حالی ای اخوارو بم شوی علم کاگی لو شوی شی تیابو که امر هاتو البهیلا چی لباس رواتون ننستو بله ایود بمشو با هلیکوپتر علی 20,000 لوخ مش بچینی استر چی بوله او تل سیدکانه هر لم بینه روشتم بو سر حساب سوانه سینم کتر یعنی ما ترسی دارو چون که خوی به منظمی ده اندر لکاتی حربا بو اوی او کاتر هر بعین کتیبه هندسانم شو حالی گره رو ابی وابی به منظمی و بشکلی چی هندسی بیه بلام حالاتی واشی تیه زوره واتا ام حالتا نامنظمه شی زور تیه دایه چون که حکومتی عراق مهم او بو ولاتکا ویران که حکومتی پیشو عراق ایتر زور زار هر چی رایگه که ای گرت بریان بحسابی خوی پاراستنی بلا پیش مرگا یعنی پر اصنی به لحظه درش کن بدل نه او حالتی که خبات باسه که راسته طبعا لجنگ هیچ یاسایگ نیه بلام مین که دان ری دایما یاسایگشتی که او ایک ابی بشیوازی که بید دوائی بتوان ری بسنو سر او مینانو خلیشی گرنو دوائی هنده لزانی رکن بلام او حالتان رو ادا بله احتمالش هنده لزانی رکن که جال محمد بوی باس کردم لسر دانانی با 6 متر دوری هنده چی تیدای با 3 متر دوری واتا بشیوی چی خریتیه که جمال که یمن و که خبرت داشتی و اکن که هندی لمانه سالانی سرتهش دکان دان راون مینانه با حکمی از منی خود چند سال مینانه امنیت او ناتقی زور یعنی هیچی لنه به هیچ شو یعنی ماده که واد روز کرده از بیزه نه باران تزیری دیگه نه بفر نه سوتان هنیش شان سوتان دن باشه تزیری دیگه یعنی کشوهوا هیچ تأثیری دیگه نکرد. واد روز کرده. هندی لامینا کان 30 سال بس چند را؟ هی له سالی 70 کم دان را. از لولاتان هی شری جنی جانیه کم و دو میشه یعنی. هر بار. ل مصر بونمون. هیچی لنه. هیچی لنه یعنی تو دائم حسابی او که هی سالی 70 کنه. پارو پرار با خلقت تقیو یعنی
تقیه دو بخال که کای که من باسی گران کاری که لشون کنی خلق هیم مین لشونی که و هال دکتر دیابت لشونی چی چه شکمان آواه اگر رطل کان و کو خوی بمینه یعنی اگر هندسی دان راب دان رابت اگر زوفریاب کوی اتوانی بشه و هندسی کی با تکنیک که شو هندسی کی دوزیوا آسانتر لبرد نیوگ لوی بولمونه کسی که چه دستکاری رطلاکه که الی لغ مکالا گری ایبات اویا بوی هل ناوشه لوی بجی ایله که بجی ایله که رطلاکان تیک چو تو نزانی ام لغ مکلیره نما براوته چوه سنوره که فراوانه که یعنی سنوری چلگمینه که آلوز اکه هم گورشی اکه یعنی ابه وردکاری زوری باب که تاکو ایشک طاب دوای چینه ناو هندی وردکاری دیکه و سبارت بشوینکی با گورانکاری او شونی کلیدن را و با قرو لیتا کدیت سریان که غلبه بابتین لای هندی دیمن لو دیمنانی که هاوکارمن تو ماری کردوین لناو حدثکی او بابین لی یاری کو کینو ا جوری لوغ مکان چیا و رطلکان لشو رشتو ام شونه شونی رطلی مینکانه بابلن مینی وی 69 والمارا سرتاو مینا مالیو دوزی وتو دواتر دوای کوتین الیرا بو من در کوتو همو 6 متر یکو مینک بتنشتیو هبو سیو توانی تانا چن متر لم زویا پاک بکنو وات لم فتره زمانیه کلیرا ایشنا لم فتره زمانیه کما ایشی تیاکین بفعلی ک 5 روزی کار کردنا کا بتواوی 461 متر دوجا مان ل پاک دوتو اسا اما لناو کلگه کی مینه اینو اتا او رزانه ل اسا که خریکی اش کردنن بونمونه مینه یک دوز راوتا لرا الغامکا که دست نشانی ان کرو بلام پیویست تقنیت لبر چن هوکاری تایبتی خویوا ام درانش که لرا دان راون و رنگ راون بونمونه ام دارشینه نشانه او یک لرا مینی تیایا بلام او رنگ سوره نشانه دست نشان کردنی شوینکه که ام شنه دست نشان کراو و جیا کراوتو لو شنی که پاک کراوتو لحن یشون بستن ها شنی ریگا رواتا و ریگانی که خوتن پیا ارون پاک کراوتو بلام لیره که من ایبینم موده اکی برفراوان تره ما بس یکم من دوزینوی رطلکان بو ما بس دوم من زانینی جوری مینکه اماش من بایا پاک کردوتو عادتا او مینانی که پرچه داری هلبرزرانو که وی 69 بلوغ می بچوکتر حمایه کرین بلوغ می بچوکتر حمایه کرین نما با کاتی که دوجمن ید او لغمانا ابینه لدورو بز لغما بچوککان نابینید حمایه که بای اما بتاقیتو مثلا نگات هدف که خوی اماش با ما بستا هاتوین دمتر یک پاک اینو با دوریا بزانین آیا او مینه بچوکانا دان درام با حمایه او او تسته چیه که لسر ام مینه اکرین بله اما وکوتم اما جوری مینی TS50 که گمان کریل لحمای کردنی او رطلی مینی والمارا دان درابید اما لروی کانزا و کانزا اکی زور زور کمی تیدایا بای اما تیز رسل اما اکین که اما تختیه بکین معنی وای لغمکانی کش تختیه اکین تنیا مینی اکل لناو همو مینی کانا دیار بو بلا ام مینانا هندی جار قرولی تو باران دیتا سریان او گران کاریانه چین یعن چون هستی پی اکن که مینی که متری کوتو تا جار بله یعنی تنانت چند حالت اگلو باز کن مثلا هب و روی یاو بلین لشوین که زابطه اگل مثلا که خلیطه که اندانا بلین لغمه که بلین لون شوین عبید قرولی تا تو بسریا ساری دوم که بینیوان لغمه که لیوان ما لغمه چکن لسر و دانو حالت یا من دیو سیقات لغم لسر یک نقطه لناوشه وشیاری لخراغی چمک رویه زور جاری که ل ای چون ببوره ای چون لو لحظه ای که دانی که تریان لسری دانه و تو نتقیبه تو دانه که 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 لسری دانه و که تو عادتا مثلا بلین 40 سانتیم یا 50 سانتیم خوالا چه تسر لغم قانونشی هندسیه که باس نسلو که پلیت دابنی بکو موجات او اینه که نقل به بخوار و زختکه اونه نمینه تو لیره 100 چیلو دانی تا اگه تا 45 سانتیم لوانه زختکه بلاو بتوانو نگه تو اینه یا درسه بلین لناو کراکه لناو گلکه او اینه نقل نگه لسر اوی که جنابی شوالی چون بیدوزین و حالتیش من هبو محموقه جرد قراخ چمکن لغمی دباب من لجر دو متر داره نه ولی پیانجوین
لغمی دوباره به هبو ناو راو دی راوگان لجیر دو متره. اما چونه دوزین پاش روی که یین طبقه چی دیار لگین جیهازی لیه نوانه به دنگ بر به تا دنگ هبه یم بدوی دنگ آچین تا اگین او قولی که پیویسته ای دوزینو کرسته یان امیری اونده پیشکوتو من هیه که لعاستی جیهان ها بیان لعاستی او غلاعت پیشکوتوانه ها بیان که اگه ماز بدل نیا یو پیدلم چون که ایمه مشکلی لغمان هی سلیمانی که بتواناترین امکانیتی پاکسازی مینی مکاینو بشری لسلیمانی ها لجیهان ها حتی کتاب که گوار لجنف داره چه نه چند کمپانی چی تیه با کمپانی امشوانه کمپانی خبازنگانه آرارات آسا که پیشنجین لجیهان ها او توانا میکانی چی توانا یعنی که لسلیمانی و لکلوسان ها لکم شونی که جیهان ها لوانه لیو بطنیا مچینه یا جینه بید بالا اما چون که مشکلی خومانه روژانه لپیش شتی تازه دروز اکینو بو اوی بو توپوگرافی بو اینی کلوسان پشه که اگه من قصه یک هی زور باوا دلین کمپانیا کانی مین بطایبر رخ راوا خیر خوازی کانی ها رخ راوا انجی و کانی ها نو رخ راوا نی درو کدین بساله شونی که کم پا اکنو یعنی کارکین خریق بونکین دو گمان هی یکان بو خریق نین بو مین خریق کاری ترن دو زینوی ترن یکی دی کان و الله هنده کارکه خاو خاو کن سره کی ماوی چی زور شونی که کمیان پاک نکردو تا سره کی زور جوانند دست خوش براستی اگر باسی میجوی دروز بونی مین که لحرب عالمیه که موانا زور بی زوری امینانی که دروز کراون زور بین لمعدن دروز کراون بله اما نا کلفه کی زوری تی اچو در کود کشفه با آسانی کشفه که و بابلین باران و امشتانش تأثیری لیکا توش که توشی خوران و امانه به دوی ورده ورده تطور بمینکان کرا هات کرا بپلاستیک نبری باران و بفر امشتانه تأثیری تیناکا کلفه کم تر تیچه کشفش کشفی ناکا استل راستی صراعی کی زور هه لبین استنا چون که بابلین او شرکانی کمین دروی سکن تاراده خریقا خوشبختانه برو کمبون و عرون با حکمی پیمانامی اوتا و آنا او شرکانی کمین دروس کردو پیشتر هولا ناو مینکان کمترین کان زایت یابه بوی کاشف کشف نکا او او ولاتان شیک کاشفان هه یعنی خو داخد کاشف دروس کن بو گرام بدوی مینا هولن کاشف کان زور حساس بیتنانت بسیترین پارچ معدن خوینتو لم بینا او کسانه زرره کن یا خود پیو جیرو ده بن که خریجی کاری پاک سازین لبروی تو که کاتگل چلگمینک پاک ایتو ببواری دستی ابي او كاشفي كبيتا او زاويه بابلين صوت بركه ياخد هج معدني كيتاني يلي ياخد شوازي مينا كان اما براسي كاك دانج لرابطه كابيشتر باسي كري تشغل ايشا كان ما نوي سرتا اغرين بزين امشال جمينا تجوار ميني كيتيا بوي هستوري كاشفك لو استاد ابنين كبتواني او جورمينا بدوزيتو هن مين هي وكتايب حفته ودي صيني ام 14 امانه ميني زور زور كمتي ابي هستوري كاشفك زور برسكيت ما بس لمرد كارانه تشي باسك ما بس اوه او شياناني كميني تيان دائما شريت يا ابو بارشي مثلا كان زي زور تي كردستان زور وي زوري شو انا كان واك زاويه كي معدني زورتي اما انا همي ابنه هو اويك اشكه تاخير كان چونك كاشف كان كاشف معدنين كاشف غنيه كتنها مين كاشفك تو به همو معدنيك حسابي لغمي شي بوبكي بشوازي قانوني بيت دوه كامش اشكه زور زور خاو كردوتو بو او كسانه يعني براسي للدرو كسيري اشكه كان الان اشكه خاو ایساش خوشبختانه یعنی امیری مکاین میکانیکی زور باش هاتو تا اراوکا ایشکی سریع کردو بلام هوکاری خاوی ایشکان بو اویل بروی تو نوچه کوتری مینی تیعه تو اویل سطح سطح پاشی که تو یعنی متر بمتری او زویه پاک که تو بلام لماوی رابردو در شوین هبو مین پاک راو تو دویا و مین تقیب تو تیعه او کوچه چند شوینی چند بمنو تکوتیان ام نوچانه بتای بس نوری لقل حكومتي ناوندي وكاته بلا هن او شي يعني ك وان وكان دو اي باك شكراوته والتسليم شكراوته با صاحبي تشلقك دايمني تي تقيبه هو تشلا فا هنا بيت خلقنا بيت بدلني اي تو ابي همو منك ادوزريت وياخذ اتقين ريتو ابي بدو داسوني بوكي بزين توبوغرافي شو انا كتشون امينه لشويني كونه هاتو خلق كني هنا ياخذ كم ترخمي او لا انا بوك شيء تاكدو ايوا تشلقيك تاندا ودسكسك سطل سطل باكراو لمين لراسيانا تو ان بليل صد لصد ناتو ان بليل لصد صد من امشي انا باكر دوتو بلام تو لصد صد هولي خوتي بوي بحكم او تجربه او او بلام كان خبا ضل هرشي اميري فيشكوتي دنيا هي هي لكردستان هما دروسيكين بلام اي بوشي لصد صد ني اما نجي هيك جرنتي اونين باش تا جرنتي اونين نخير كاك جمال بس هو كان متر يكودو متر لجير زبيه ومترسي تقينوي كم تربت
مین اگر چنی قولای کم زیاتر بیت هر مترسی نامینه بو تاقینو مترسی هی بو بو نمونه اوی راوگان که خبات باسی کرد لناو جرگی پینجوینه بله احتمال بکری با بنزین خانه یا بکری با سوپرمارکت یا بینه اک جر زمینه بله تو که تا شفلی شدیه که کریکاری شدیه که او که تا مترسیه به لغمه که کاک زمال هندی جار باز ل سیمی که کری ل نیوان مینه کانه بله سیمی که به یک او بستر او گواه دانی که هم بتقیت او یان راچه شیوان تری تقیت او لگلان بس زبد او هی بله ام ایسا به مروری زمان به هوی کشو هوا او سیمانه موی رزیون یعنی نماون بله ام اکری ل منطقه تازه رزگار کری او کان شوی ندور کان بله ما بید او بله لبرای سیمان راسته هبو هیشالله هندسی مینا بلام بمروری زمان نما و خلق چوته ناوی بابلین جاندار چوته ناوی اوانا پتراون یا بونمون خلق دستکاری کردو و رزیو دوائی باسی او اکین هندی شوین هیا روزانه خلق چو ماوی که زور خلق سردانی که روحی زنبو لپرک امین تقیبتو دا چین لای دیمنی که دی که لدیمنکانی که هاو کارمان تماری کردو هم ایشگه شکیش پیروزا که امیشی دکین و قبله خطوراتی زورش مان لسره و گلوه مثلا یسا که دین او حق لوانه شو خطره اما بشواشی منظم میش دکین یعنی هم پلو شمان لینا کره مثلا بله با مترکاریه یا بشواز قانون یک مانه یا بپی او یاسای ازوپی اما ایش دکین یعنی بپی او یاسای ایشکی سلامتی زور باشه ین ورشانه لا هنه شونا بینیم کدان رابو بتای بده شونانی که تو زی لیژن هوکارکی چیه کداتا نو بله اما زیاتر هوکارکی بو واگر تو شونانی که تو زی سلوپا رگاکه چا کیم وای او دی ماینر یا مثلا او کسانی که لیرو هاتو چوی پی اکن لا سیکشن لیدر و تیم لیدر میوانه کانو نو کا قاچیان بغ زیت کو نخوارو بناو شلګمینه کا بو نمونه اما مینه کله یایا ام شونش تو زیر سلوپه. امی حسابی آب کن. با آسانترین شیوه هاتو چوب کریو هیچ مترسیک نبی بسر مینه که. که زمال. قصه که یان تبینیه که لسر کاری کردی تایبت و کردی گشتی. لمینی شا به همان چشن به همان گمان به همان تبینی هیا که دلین کردی حکومی. یان دزگای مین کم تر کرده که وگل رخ را وکان و وگل با پیچوانو دزگای مین یا برای براتی گشتی کارو باری مین کار آماده که با کمپانیا کن تندری که آماده که یعنی اگر ایم چاگه مینه کن آماده نکن با کرتی تایبت کرتی تایبت نه توانه لخوی ویش که زور جار ایم چاگه مین هست یعنی سالانه ملیون متر دو ملیون متر انتاجی برای براتی سلیمانیه به زیادتر یعنی هر با دستی خومن بله هر خومن پاچه که اینو بله لناوچه قادر کرم بابلین لکلر لشار باجر یعنی خوش من او ایشای که این باباسی جانی انجا باباسی جانی او کسانه بکن کلم چلگانه اکاره که بله بله زمانتو گرنتی دوهای برکوتنیا بمین یک چیه والاهی وکو شهید شهیدی سنگره اگر شهید به باز اگر کمندان به بداخو تایسا تصور نکم او که کمندام یاسا که در چوبه او که کمندامی سنگر تماشا بکره بیمه ایشی هی بیمه کش خو من دابین یکین خو بیمه کردن برای ولایتی مینه هی بلا هم لکمپانی اکان مرجه لسر یان او بیمه ایشی هی به او کسا که ایشا که اگر شته چی لیهات با عیزه عیزی لسا اوانه براسی بلام اما بلا دبی من اما لویات یبینی بلام براسی جگی سرنجا وخت کس کلا چلگی چمینه بمین شهید بیت به شهیدی سنگر ناس ناو دبردیان امتیازات کان شهیدی سنگری هه کچی لبرینار بونا معاملات جواز را گلا اکری بلام براسی ما جگی سرنجا زور یم هیچ مافیک من یعنی چشکه من ویس پروژه اسک من هه ل پارلمان بلا همو مافی امتیازاتی چی
پیشەوەرانی مین بە کۆمپانیا ڕێکخراو دەستگای مین لە خۆ ئەگرێ بەڵام خوێندنەوە یەکەمی بۆ کراوە و دووەمی ماوە بەداخەوە دەچینە لای دیمەنێکی دیکە لە دیمەنەکان کە بە مەیدانی تۆمار کراوە و دواتر دوا خولەکی بەرنامەکەمان قسەی دەکەین گروپەکە دەر ئەچن بێگومان پێویستە کەسێکیان لەگەڵا بێوەکو ئەوەی کە دیکتۆر بێ یان پزیشکێ بێت لەبەر ئەوەی کە خۆتان ئەزانن ئەمیشە ئیشێکە پڕ لە مەترسیوە پڕ لە احتیمالاتە کە لەوانەیە خوانە خواسر حاڵەتێکی لە ناکاو ڕوو بدات ئیشەکە خەتەرە ئیشی ئەلغامە یعنی وەک ئیشێشی کە نییە لە هەموو ئیشە زیاتر ئەم ئیشە خەتەریاتی هەیە و کە پێویستە ئیسعاف دەور ببینێ میدیک دەور ببینێ تامان ساندارێکی عالمی هەیە DRABC مەسەرن پێش هەموو شتێ دیەکە ئەوەیە کە دووریخیتەوە لەو خەتەریاتە دوای ئەوە ریسپۆنسە مەسەرن بزانی وعی هەیە یان ئەگەر وعی نەبوو لە سو وەسعەتێکا دایەنێ ئەگەر وعی هەبوو چی لێەکەی ینی کاتێک ئیشی ئێمە دەستپێکە کە تەقینەوە ئەبێ قاچ پەڕیوە خوێن فیسقەیەکە خەڵک ڕاکە اینجا ئیشی ئێمە دەستپێکە اینجا ئێمە بێ ئەو پەڕی عسابمان لەسەر خۆ بێ و هادی بێ و ئەوەی کە زەرورە و یەکەم ژیانی ئەو کەسە ژیانی لەدەستنا دووەم حاڵەتەکە نێڵین تەتەورکە بۆ بەرەو خراپتر لە وەزعیشی موعەنا ڕایگرین تای گەیینە تەواری لەو حاڵەتانە کە بەرکەوتیە گەبێ مەلا حەقلا سەرۆک بەش یان سەرۆکتیم ئاگاداری هەموو سافەکانە کاتەوە هیچ ڕاگرن بەرکەوتێکمان هەیە ئێمەش بەپێی ئەو ڕێنمانی کە پێمانندراوە دەین بەرەو پیری بەرکەوتەکە لەو حاڵەتە ئیتر دەستی بەیان قاچی بەرکەوتی بێ ئێمە ئیتر لەو حاڵەتە دڵخۆشیینەوە ئیتر فەحسیەکەین مێژووی چاندنی مین لە هەرێمی کوردستان دەگەڕێتەوە بۆ سەرەتای شەستەکانی سەدەی ڕابردوو پاش تێپەڕبوونی زیاتر لە نیو سەدە لە چاندنی مین ڕێژەیەکی بەرچاو لە خەڵک بە هەردوو ڕەگەزی نێرومێ و منداڵانیش بوونەتە قوربانی و شەهید و کەمەندان بوون ژاڵە محەممەد NRT قادرکەرەم ئەمڕۆ من مەبەستم بوو زیاتر بابەتەکان بە وێنەکان ببینینەوە بە مەیدانی بەڵام بەخراتنتان ئەکەین جارێکی تر بۆ وردەکارەکان یان قسەکردن لەسەر وردەکارەکان دەشتان ساخ بێت هیوادارین هەمواندا مەترسیەکانی مین و کۆی مەترسیەکانی تر بدوو بێت بەخێر بێن کاک یەمن کاک جەمال بەخێر بێن عەزیزان بێگومان ئەوەی پێویستە بیڵێین وە زۆر گرنگە قسەکردنە لەسەر پرۆژە یاسایی شەهید و کەم ئەندام و پیشەوەرەکانی ئەم بوارە و هیوادارین لە ماوەی لە پەرلەمانی ئایندا کە بزانین کەی کۆ بێتەوە ئەگەر لە کارە یان لە ئەولەوێتی کارەکانیان بێت قسەکردن لەسەر بوارێک کە کۆی گشتی جیانی هاوڵاتیەکانی ئەم کوردستانەی لەسرە ئێمە شتێکمان نەماوە لە بەرنامەی ڕۆژانەی ناڕتی کە لە ڕێز و خۆشەویستی بۆ ئێوەی خۆشەویست کە تاکو ێستا بە دیار بەرنامەکە و ماونەتەوە هەرتێبین سەرنجێکتان هەبوو دەتوان لە ڕێی پەیجی ڕەسمی ئامانز بابانی هەر سەرنجێکتان هەبوو دەتوان بیگێننیان لە پەیجی ڕەسمی بەرنامەی ڕۆژانەی ناڕتی تا بەرنامەی ئایندە شاد و کامران بن